تیمی یەکی لیژنە هاوبەشەکانی قایمقامی قەزای کەلار لە میانەی کار و چالاکیەکانیاندا کە بە شەو و بە ڕۆژ بەردەوامە سەردانی هەموو شوێنەکان و مارکێتەکان دەکەن و هەموو ئەو کۆمپانیانەکان دەکەن بۆ ئەوەی کە ئاگادار بن لە پامەدونیان بە مەرجە تەندروستیەکانەوە لەو چوارشێوەشدا سەردانی ناوچەی پیشەسازی کەلاریان کردو و لەوەش سەردانی کۆمپانای ئۆرانۆسیان کردوبوو لە کاتی سەردانیکردنیاندا بینیان بوو کە چێشتخانەی کۆمپانای ئۆرانۆس هیچ بەرجێکی تەندروستی تیادا نییە کە شیاوی باسکردن بێ بۆیە لیژنەکان براری دابوو بە غەرامەکردنیان بە بڕی 500 هزار دینار بۆ ئەوەی کە جارێکی ترشی وا دووبارە نەکاتەوە.